كركوك لو من داچی دووەممە چکە من بەحەقەت ئەو خزمەتە و ئەو تەقدیرم لە کەرکووچێ دیتیە و لێشیان دەبینم قەت ڕۆژێک لە ڕۆژان بێوەفایان لە بەرامبەر ناکەم دایما من قەرداری خەڵکی کەرکووکم ئەوەی لە بەرنامەشت باسکەم حەزم لێ بوو ئەمن هەموو جارە قسەشم کردیا ئەمە لە بواری هونەر زۆر بە شانس بوومە چکە لە بۆی مامۆستا محەممەد ئەحمەد و مامۆستا سالم و مامۆستا یەشار مشکۆ و مامۆستا حلۆب قەساب و کەدالیکە بڕۆ دویانە هونەرمەندانێ بەتەمانەکان لەگەڵ هەمویان دانیشتیمە بەڵێ بەڵام وەکو یارمەتی کە تۆزێک یارمەتی میدا و تۆزێک لە لام ڕاوەستان و کاک سەدەدین کورەچی بوو خدا عافیکە یەشار مشکۆ بوو خدا عافیکە حلۆب قەساب و خدا عافیکە محەممەد ئەحمەد بوو مامۆستا سالم یارمەتی میدایەوانە بەس لێ وەکو هونەرمەندان لەگەڵ هەمویان دانیشتی